بۆ یەکەم جار لە هەڵەبجە پاڵاوانتێکی شەتڕەنج بەڕێوەچوو کە نزیکەی 40 یاریزانی پارێزگاکانی هەرێم بەشداریان تێدا کرد و ئاکار عەلی لە شاری سلێمانی بووە یەکەمی پاڵەوانێتیەکە. پاڵەوانێتی شەتڕەنجی هەڵەبجە بەڕێوەدەچێت. بۆ یەکەمین جارە پاڵەوانێتیەکە لەسەر ئاستی پارێزگاکانی هەرێمی کوردستان و کەرکوک لە پارێزگای هەڵەبجە ئەنجام دەدرێت. ئەم پاڵەوانێتییە لە هەڵەبجەی شەهید بۆ یەکەم جارە کەوا بە ناوی هەڵەبجەوە پاڵەوانتیەکەمان کردووەتەوە. پارێزگاکان هەمویان بەشدار بوون بەڕاستی لەگەڵ گەرمیان ئیدارەی گەرمیانیشتا بەشدارن ئەم پاڵەوانتی ئێمە نەمان وتووە یعنی پارێزگاکان هەڵبژاردەی پارێزگاکان بێن وتمان لە پارێزگاکانە یا ئەو یاریزانانەی کە خواستیان هەیە و بەتەڵن بەڕاستی زۆربەی یاریزانەکان یاریزانی مونتەخەبن، یاریزانی زۆر بەتوانان، زۆر لە ئاستێکی بەرزان هاتوون بەشداریان لێرە کردووە بە خۆشحاڵیەوە هاتوونەتە هەڵەبجەوە زۆر بە شێوازێکی جوان بەڕێوە ئەچێت یاریزانەکانیش کۆی یاریزانەکان پێم وابێ سی چل یاریزانێک. لە پاڵەوانێتیەکەدا نزیکەی 40 یاریزان بەشداریان کرد و بە گرنگیەوە باس لە کردنەوەی ئەو جۆرە پاڵەوانێتیانە دەکەن بۆ زیاتر بەرەوپێشچوونی ئاستی یاریزانانی شەتڕەنج. لە سلێمانیەوە هاتووم بۆ بەشداری کردن لەم پاڵەوانێتیە، بە تاکید کردنەوەی ئەم پاڵەوانێتیانە گرنگی و ئەهمیەتی خۆی هەیە، چونکە وا ئەکات یاریزانەکان بتوانن زیاتر بەشداری پاڵەوانێتیەکان بن بۆ بەرزکردنەوەی ئاستیان و هەروەها مەجالێکیشە بۆ ئەو یاریزانانەی کە ئاست و خیبرەیان کەمە بۆی بتوانن لەگەڵ یاریزانانێک یاری بکەن کە لە ئاستی خۆیان بەرزترن، ئەمەش ئەبێتە هۆی ئەوەی کە زیاتر تەشجیع بن و پێشبکەون. بەداخەوە ئەوە چەند ساڵێکە یانی هیچ دەعمێکی نە ئیتیحادە فەرعیەکان ئەکرێت نە دەعمی هیچ کەسێک ئەکرێت بۆی کە بتوانرێت کە هەوڵ بدرێت لە پارێزگاکان بتوڵاتی بەهێز بکرێت. لە پاڵەوانێتیەکەدا ئاریان عەلی لە پارێزگای سلێمانی توانی ببێتە یەکەمی پاڵەوانێتیەکە و ئاکار ساڵح پلەی دووەمی بەدەستدێنا. بەشێوەیەکی گشتی یاریزانانی شەتڕەنج داواکارن زیاتر گرنگی بە یاریەکە بدرێت و خولی بەهێزکردن و پاڵەوانێتیان بۆ بکرێتەوە. دووپاتیشیان کردەوە هاوشێوەی یارییەکانی دیکە شەتڕەنج فەرامۆش کراوە و گرنگی پێنادرێت، کە یارییەکە زیاتر بیر و هزر تێیدا زاڵە و مێشک بەهێز دەکات. بۆیە ئاکادیمیای شەتڕەنجی هەڵەبجە بەڵێن دەدات لە داهاتوودا گرنگی زیاتر بەو یارییە بدات و بەردەوام بێت لە کردنەوەی پاڵەوانێتیەکە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.